ئارەیەدا وشەکان بەدەم سەیرکردنی پێدەشتە نارنجیەکان لە هەولێرەوە گەیشتنە ئێرە. ئەمڕۆ دەستەواژەکان باز لە کەفوکوڵی ناخ و دەنجی لەرینەوەی گەڵا خەولێکەوتووەکان دەکەن کە لە خەوندا بەسەرهاتی هەڵخلیسکانی دڵۆپە شەونمەکان دەجێڕنەوە. هەرچی بۆن و بەرامی ئاو هەیە، هەرچی پەڕینەوە هەیە لە سنوورە بێکۆتایەکانی ئاسمان لە نێو گوزارشتی شعرەکاندا دەبنە شتێکی ڕەوا وەکو داچاندنی دەنکە گەنمێک لە نێو پێچی شەپۆڵێکی هاروهاشدا. لەم ئێوارەیەدا شاعران جەمال و هێرە و ڕەسوول پێمان دەڵێن وەرن با بەیەکەوە دەستڕێژی بزە بنین بە سنجی ئەو بلێسەی درەختەکانمانی کردە خەڵوز. وەرن با بەیەکەوە خۆڵەمێشی لوق و پۆپی نەمامە هەڵقرچاوەکانمان بە کۆترەکانی زاجل بۆ یارانمان بنێرین و چاوەکانیان پێکرد بدەن. وەرن با تاوێک خەون و ئومێدە هەڵبزکاوەکانمان بدەینە بەر هاشەی با. ئیتر ئەوەی کە ئێمە ناتوانین باسی لێوە بکەین و خەیاڵمان ناتوانێت بپەڕێتەوە نێو تارماییە پڕ لە تاریکی و جوڵ و جانەوەرەکانی، شاعیران بە گالیسکەی بوێری و بە جوانی وشە و بە ئەفرێنراوی تێکستە بێهاوتاکانیان دەمان بنە نێو مەملەکەتی بینینەکانیان کە پڕ لە جوانی و بوێری و ئەفراندن. فەرمون لەگەڵ هەڵبەستوانان بۆ خوێندنەوەی تێکستە شعرەکانیان. بەڕێز مامۆستا قادر قەچاق هۆزانڤان و بەرپرسی لقینەوەی پارتی کە لە ژێر چاودێریەوە ئەو کۆڕە شعریە بەڕێوە دەچێت. ڕاستی ئێمە نامانەوێت زۆر شتەکان نێژ بکەین، دەرفەت بە برادرانی هۆزانڤانمان بدەین با یەکە بە یەکە کەرام کەن هۆزانەکانیان بخوێنەوە. سەرەتا کاک جەمال نەجاڕی با بفەرمێت. بە فرامباری 23 ساڵ لەسەر زینی ئەسپی خەیاڵدا ئەنیشم ئەفرەم بە شوێن باران و با سەردەمێکە لە ناو جەنتای ئەندێشەمدا ونم کردوون باران و با هیچ ڕێبوار و هیچ درەختێک نادۆزمەوە باڵا بەرز پێ بە هاواریان بزانێ لێستگەکانی هەور وەشکەوتە ناو نیشانتان بەجێ بێڵن باران و با ئازارێکی چەندین ساڵم باش نازانم لەگەڵ کلوی بەفری سپی کەوتمە خوارێ و بوومە زستان یا لە نێوان ئاگر و تین و هاوین و هەڵقرچانی هەتوانێکا بوومە گریان باش نازانم خوا ئەیزانێ باش نازانم. ئێستا دڵم درەختێکی بێقەرارە بەجێ ماوە لە دارستان بەجێ ماوە لە ئاواز و شعر و پەخشان پیرە پاییز هێدی هێدی گەڵاکانی هەموو وەراند کە زەبایەک بردێ ماڵە کچە شاعرێک و شعرەکانی تیان نووسی بۆ یادگار. ئێوارەیە ئێوارەیەکی پاییزی جەژوان چۆڵە نەباران نەبارێ نەمات نەگەڵاتە ڕەبێ نەلێوی تۆ ئەرێ تۆ تۆی خۆشەویست. تۆ نازانی لە دوای کۆچت دەستی هیچ درەختێکم نەگوشیوە سرم نەخستە سەرشانی هیچ یایەکی باڵا بەرز و دەست ناخەمە ملیشە و شانە ناکەم بسکەکانی. هەموو شەوێ تراژیدی خەونەکانم دووپا دەبێ خەو ئەبینم لەشم مەکەن بە دوو بەش و هەموو لەشم هاوارە کا من عیسانیم لە جیاتی خات بە منارەی مزگەوتێکە هەڵەواسرێم باوکم دێت و تفەنگێک و تەقەیەک و دوان و سیان و ئیتر تەواو حەیرانە حەیرانە حەیران حەیرانێکی تەمەن کورتم من لە ناخی ئەوازەدا ژیام ئازیز سەرێ من دێشێ دڵێ منی ماڵوێرانێ چەندی دەکاتەوە ژانێ ئاورێکم بربووتەوە دەروونێ بەڵێ سم پەڕیوەتەوە دەروون خانێ نە بەبای دەکوژێتەوە و نە بە نەمەنەمەی دەبارانێ حەیرانە حەیرانە حەیران حەیرانێکی تەمەن کورتم کەچی باڵای خەمەکانم هێندە بەرزە سەری ئەگاتە ئاسمان ئازارێکی چەندین ساڵم لە ئاسمانی چاوی لێڵی دیاربەکردا دەبارێم دەبمە فرمێسک لە گرمەی خەوی مناڵێکی هەڵەبجەدا ڕادەچەنم دەبمە هەنێسک
لە ناو گەروی پرز و خاوی مەهاباددا ڕادەپەڕم دەبمە هاوار لەسەر شاخی ناڵشکێنەدا ئەنیشم و دەبمە حەسەن هەر چرکەیەک ئاوازێکی نوێ ئەخێنم نوێتر لە ڕۆژی ڕابردوو برمێسک هەنێسک هاوار حەسەن بەبێ ئێوە ساتێ ناژیم بەبێ ئێوە هەر ساتێکم مردنێکە من باڵوێزی سەرزەمینی ئەرخەوان بووم بەڵام ئێستا مناڵێکم کاتژمێری ون کردووە مەلێکم باڵی بەخشیوە ڕووبارێکم ڕاوەستاوە ئازارێکم نەبیستراوە ڕووەکەمە هەر شوێنێکی ئەم جیهانە وێرانەیە مناڵەکان تاوانبارن لە بەهاری تەمەنیاندا لە جیاد باران گولە دەبارێ و لە جیاتی ماچ پەنجەی برین بەسەر ڕوومەتیاندا دیارە سێ مناڵی پاڵ بە دیوار تەقەیەک و دوان و سیان و ئیتر تەواو مێژوو کوێرە کەڕە هیچ نابینێ و هیچ نابیستێ ژیان مەرگە لێرە و لەوەی ئەم جیهانە وێرانەیە شانۆیەکی دڵتەزێنە و ئەکتێرەکان دەسووتێن و دەتوێنەوە فەرمانە فەرمانە فەرمان ئاخە ترسم لە فەرمانی ئەم جارەتان ئاراراتی گڕ و خێنم شۆڕە سوارێکی غریبە و لە هیچ وڵاتێک ڕایناگرن زرێبارم گۆمی زامە و هەزار مەلی تیا خنکاوە پیرە هەولێر بەسەرهاتی کۆرپەکانی ئەجێڕاوە ئاربابای گەنج لێوی تەڕە بۆ مژینی گۆنای هەتاو ئاخ فەرمانە فەرمانە فەرمان لرفەی تفەنگ بەرز دەبێ و تەقەیەک و دوان و سیان و ئیتر تەواو ئازارێکی چەندین ساڵم چاوەکانم شاری خەمن لە جیاد بارانە بارەکان بێتاوانن ئەرە گیانە ئەوە دیسان حەیرانە حەیرانە حەیران حەیرانێکی تەمەن کورتم دەستەکانم دیجلە و فراتی ئاشتن سەرچاوەکەی ئەندێشەمە و لە جیاتی ئاو خێنی سووری تیا گەڕێ هەموو شەوێ سەفەرەکەن بۆ عەرشی خوا ئێوارەیە و جێژوان تۆ نەباران نەبارێ نەمات نەگەڵاتە ڕبێ نەلێی تۆ ئەرێ تۆ تۆی خۆشەویست ئەبێ بڕۆم ئەم تەنیا سیان و ئیتر تەواو پەپولەیەک باڵێ ئەدا بەرەو ئاسمان گەربێمەوە و بچمەوە ژوان دا ئەبارێن بە سەگلێوی گەڵاکان و دەبمە باران سڵاوتان لەبێ ئێوارەتان باش منیش خۆم بە خۆشحاڵ و بەختەوەرەزانم ئەمڕۆ لە بەردەڕەشی ڕێز و سپاس و خۆشەویستیشم هەیە بۆ سەنتەری ڕۆشنبیری هەنگاو بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە بۆ ئێمە ترپەی دڵ لە پەرابێزی خەونێکی نادیار لە ناو ئێش و وەیشومەکان یازاری جەستەی کچبوون لە یاخیبوونی ڕۆحی واڵای عاشق هاتم و دەمامکەکانی درۆم لە مەملەکەتە تەزیوەکانی بێپاشای ڕۆحملادا هاواری کۆرپەی نەسرە و توی دڵم گەیان دەجێی خواوەندی وەهم چرکەکان عاشقی هەژان بەسەر پردی سیڕاتی ئەوین جاڵجاڵکەکانی ڕۆحم هەنگاویاننا نەبیرم لە دەریا ئەفسوناویەکەی ژێر پێم بوو نە لە قسەی ژنە دراوسەیەکەی جەستەم کە وەک تەرزە چرۆکانی ناخم هەڵەوەرێن نەمەودای تێفکرینی هەستم وەکو پەموویەک ئەبم لەم ترپێدا هێدی لەسەر خۆ حەگبەیە لە عەشق باوشێک لە وەفا پەیامێک لێوان لێ و لە شەرم و غەدری کچبوون بەر لە عەساکەی موسا کرایەوە لە یەکەمین ترپەدا نامۆ بوومە جەستەیەکی پڕ لە وەهم کەوتمە سەما و کۆرپەی قسە لە گەرم و ترازا و پەردەکانی ئازار و نەکبەتی ئەم عەشقەم لادا چ ئەسپایی و بێچرکە بوو تێگاڵان دڵ ئیرەیە برد و ددانی لێ ڕیچە کردمەوە و تەمەنیش دەگیریا ئاخ کە دەستەم بۆنی غوربەت و تەنیایی گرتووە سەرشێتانە عاشقی خەڵوزی ئەم بێدەنگیە بوومە سێبووری نیگاکانی بوو بە کتێب وشە بە وشەم خێندەوە بوو بە ساڵ وەرز و کات و چرکەکانم دیتەوە ڕۆحم وای ئێستا ڕەشبۆشە و یاخیە بە دوای هاواری بەرزیان بێدەنگیە
ڕێبوارێکە نامۆ دانیشتوو لەژێر پێی دیواری ئەم نامۆیە وایستا دوالاپەڕەی وەرزی ئەم ئاگرە چاوەڕێی بارانی پرتاسەی نیگاتە هەنگاوەکان لە سەما کەوتووە دڵ فاتیحای جوانێک دەخوێنێ لە دارستانی نیگاتەوە وایستا هەرشقە و کۆڕنۆشە بە بۆ ئەو بڵە سوورەی کە بێناز لە سووچی ژوورەکەت کەوتووە ماسێکم کردی زۆر بەهەستەوە گەر پێت ناخۆش بوو هاماچیکەوە بەخێر بێن شعرەکانی من غەزەلن بۆ ئەو کەسانن کە بە تەمەن یا بەدڵ گەنجن چونکە زۆر کەسەیە بە تەمەن گەنجە و بەدڵ پیرە یا بە تەمەن پیرە و بەدڵ گەنجە هێن دڵم تەنگە لە دڵتەنگی یەکەم گریا خەم هێن دڵم تەنگە لە دڵتەنگی یەکەم گریا خەم دڵ گڕی گرتووە فرمێسکی چلۆن فریاخەم وشکە ساڵەیەکە لەبەر خونچە دەڕێژم ئەسرین چون دەڵێن دێیەوە با فەرشی گوڵت بۆ ڕاخەم وشکە ساڵێکە لەبەر خونچە دەڕێژم ئەسرین چون دەڵێن دێیەوە با فەرشی گوڵت بۆ ڕاخەم باخەوان گەرچی سەدان بەردی لە شاباڵمدا پەژیوان نیم و ئەوینداری گوڵی ئەو باخەم من لە ئامێزی چیای سربەتەما گەورە بووم من لە ئامێزی چیای سربەتەما گەورە بووم سەر لەبەر کەند و پڵۆ و جەوری زەمان داناخەم شەختەشم شێری لەسەر گردنی گوڵ داناوە هێشتا تێرماچی دەمی گوڵ نەبووم بەو داخەم تۆ کە جێم دێڵی وەکو تیشکی هەتاوی زستان تۆ کە جێم دێڵی وەکو تیشکی هەتاوی زستان چۆن ئیتر دەرکی دڵی خۆم لە ئەویندا ناخەم جێ هەوار خاڵیە لەو زێدە دەڕۆم یەکجاری لێ دەنێم باروبنە و تازە لە هیچ شوێی ناخەم کەوە سەر کەوتی لە سوێی ڕوون و گەشی منداڵی کەوە سەر کەوتی لە سوێی ڕوون و گەشی منداڵی خۆر بە برژۆڵی گزین کوچەکەتانی ماڵی دای لە قندیلی خەمی ناخ دروستکەی بزەیەک هەمی سەڕ و مەتی ئیحساسی هەموو ڕاماڵی چۆن قەسیدەی قژی پڕپێچ و خەمی ڕابە بکەم کە قەڵەم کۆڵە لە هاند شەرحی بزەی یەک تاڵی یەک دڵۆپشی لە بزەت کەوتە دڵی ئاوێنە خەم و ئازاری ئەدی هەڵدەوەرین شاباڵی حەجەر الئەسوەدی ئەو خاڵەتی دی با سۆفی قەت بەرەو ماڵە خودای ڕانەدەخست بەرماڵی ئێمە لە چوارڕێیانی پێکەوە بوون بەیەکەوە پێکەنین چیەن فاڵ و هەڵەبجە بوو لە بیرمان کرد سبەی ژیان چی بەسەر ئیشارە دەهێڵان تۆ شارێتەوە کەناڵی چیم بێ کە تەنیا خۆی لە بینینیان تێرەخوات و بیر ناکاتەوە ئەمڕێتە چۆی سەفەرەوات نە بە من دەگەڕێتەوە نە ئەویش دەمان گەڕێنێتەوە ڕابردوو تۆ وتت هەمیشە دەریاب کە بەرێت هێشتووە دوو کەس بووین لە باوەشی شەقامێکە فێر بوون بە زووترین کار ژمارە تەلەفۆنەکان لەبەر بکەین تا سبەی لە هەراسی 5182 ژمارە نەترسین ئێمە لەگەڵ ڕۆحی خۆمان لە ژێر باراندا سەمامان کرد تەماوی چیم بێ کە چەترێک نەبوو تا ئێوارە لە ژێریا بحەسێنەوە من پێم وتی بهێڵە با پەپولە ببارێ و پاییز هەڵوەرێ ئەمانم لە ڕشنووسی دوان شیعری ناو دەفتەرەکەم هەڵبژار تان سەفەر ناکەن پیا و کوژن ئەم شۆفێرانت دەمێکە جەستەی هەتاوێن ناشتووە کە گۆڕە بە کۆمەڵەکان و شارە ڕووخاوەکان هەموویان بێ ئاودرس و بێ ژمارە تەلەفۆن ئێمە ئەمجار
لە تراژیدیایەکی نوێتر دەگەڕێنەوە لاتان دوو کەس بووین هەر خۆمان فریودا و هەر خۆمان ئاشت کرد و هەر خۆشمان کوشت هێشتا چاومان بە باران کەڕ نەبووماندا ئێمە خۆمان بە خۆمان وت قەت لە سەفەرا شیعر نەخێنینەوە و گەمە بەوشەکان نەکەین شەقامەکان بنووسین و هەواڵی ئێوارەیەکی دووکەڵی بخێنە ناو ڕۆژنامەیەکی بەیانیەوە من هەمیشە دەریا دەپۆشم تۆ لە چاوەما پۆل باران هەڵفڕێنە و شەپۆل وشەی تازە ببارێنە بەسەر سینگ و نارنجەکانە تەمای چیم بێکە گاڵتە بە خۆم بکەم و بە تاکسیەکانیش تۆ قاقا پێ بکەنی بەو شەعرە هێشتا لە ڕەشنووسی ئەم سەفەرەدا تۆ لە نێوان من و ئەم شقامە بیاشقەدا مسافری بەحەسێەوە لەژێر چەتری بێباراندا نەفرەت لەوانەی حەزیان لە نارنجەکانی سەرسینگدا هەر دوورتر دەبێتەوە لێمان وەک گەڵای پەپولە و بێزارین لە ڕەنگەکان من بۆ ئاهەنگی لەدایکبوونێکی نوێ هاتم کەچی ئێوە بۆ مردن دانە منداڵەکانتان کردە قوربانی لای ئێوە دارستانێک بۆ ئامێزی خاک خۆڕوود کردەوە لای ئێمە مۆمێک بۆ ڕەشی شەو گریا بۆ ئامێزی ئاگر توایەوە لەگەڵ تێکەڵبوونی هەنیست و ژان ئەم کتی لە ناو ڕەحمێک یەکەم نیشانەی لەدایکبوون پەلەقاژەم کرد لە نێوان سینگ و مەمێک تاوانبارن ئەمڕۆ مابین دۆزەخ و خودا و مات من نەویست ددانەکانم بوونە چەقۆ بۆ کوشتنی هێزی بزڵکاوی لەژێر سنگی هەر کامتان من و هەزاران دڵۆ بخوێن تاسەبار بینی بەکانی عشقەوە نابوونیگام تاسەبار بینی بەکانی عشقەوە نابوونیگام تۆتوی ماتم فڕووکی لێوی تۆی هێنانە بوو خاڵی لێوت بۆ ژوان چاوی لە شیعرمدا دەگرت کەس وەکو خاڵ بۆ فریودانی غەزەل وەستانە بوو تیشکی عشقت تا لە ڕێبەندانی ژیندا دەرکەوت خاکە لێوە خانەخوێی ڕووخۆشی ئەو وەرزانە بوو شەرحی ئەو ڕازەی لەسەر دێڕی نیگات دەم خوێندەوە قەت لە نێو تەفسیر و ڕاڤەی هیچ کتێبێدا نەبوو لێزگە ملوانکەی بزەت تا خستە ئەستۆی شیعری من چیژی هۆنراوەم لە نێو دنیای غەزەل تاقانە بوو هەرچی زیاتر شەرحی دەم جوانی قەسیدەی بەژنەکەت چاترم لێ ڕوون دەبێ ئەو شەرحە منداڵانە بوو زیارەتی بەیت الحەرامی مەمکی تۆم زۆر کردووە ئەم سەفا و مەڕوا و تەوافانەم ئەویندارانە بوو تا بەڕەحمەت نازڵت کرد ئایەتی پیرۆزی مات غەیری من پێغەمبەری عەشقێ لەسەر دونیا نەبوو ڕۆژ و شەو دەستم دەخستە ملکچی پەخشانی جوان تا سەری پەنجەی هەناسم بۆ قژی تۆ شانە بوو پێی بڵێن شانە نەکا پەرچەمی پڕپێچ و گرێ ئەوە لانەی دڵی ماندوومە دەباتێک نەدرێ کە هەڵۆی چاوی لە ئاسمانی ئەڤین دێتە فڕین سەری پەنجەی لە دڵی مات و سڵمدا دەگرێ بە بزەی سەوزی دەمولێوی بەهاری گوڵی دڵ تەمی پاییزی لەسەر باخی ژیان لە دەدرێ هەموو ژان و خەم و ئازارە وشەی دەفتەرەکەم بۆیە بەو چەشنە دڵی چیژی غەزەل گڕدەگرێ بە شەپۆلی چەمی ئەسرین لە خەوێ ڕادەپەڕم کە بە خوڕ دێت و بەسەر ڕوومەتما ڕادەبرێ دەرکی دڵدا دەخەم و خەم دەڕەوێنم لەسرم کەچی ئەو جارە بەدەستی یەکی تر لێ دەدرێ پەلەمە بووە خەوی ئامێز و بزە و ماچ و دەمی
هەلەما بۆ خەوی ئامێز و بزە و ماچی دەمی چۆن دەترسم نەگەمێ و فوو لە شەمی ژین بکرێ. وبزادم آخر شعر تخيني وهو يزور من خرابني أم شمارانم خوش ناوي من يكم دارك بلوتك استيريك نازانم سيداريك تنيا يكم تنيا كمنال بوم نم أزاني باران چیە بەڵام ئێستێ من دڵۆپە بارانێکم کە مناڵ بووم مانای دایکم نەئەزانی ئێستێ ئەڵێم دایک بوو من کانیاوێکە کە مناڵ بووم ویستیان فێری ژمارەم کەن تۆ بڵێ یەک وەکو تۆ یەک ئەم جار فێر بووم کە من یەکم وتیان ڕۆڵە خودای گەورە تەنیاو یەکم خۆزگە بخۆم من چەند گەورەم تۆ بڵێ دوو وەکو من و ئەتۆ ئێمە دوانی مناڵ خۆشەویستی کەم ڕەنگە بێ گریانم هات بۆ سێ شەهید و سێدارە باوکم دەیگوت و دەگریا کە مناڵ بووم من ئەترسام لەو دارانی ئەبوون بەسییان لە سێ تەقە و ئایدایە گیان سێم خۆش ناوێ تۆ بڵێ چوار وەک چوار چرا تۆ بڵێ چوار وەک چوار بەش لەم لا و لەولا یەک بەش ئەکەین دەیکەین بە چوار برا من نازانم ئەی دایەکیانم چوار فێر نابم نە دوو نە سێ نە چوار هیچیانم خۆش ناوێ نە ئەگریم و نە ئەترسم باوکم ئەترسێ و دایکم ئەگری من یەکم نە ئەمە هەوێ ببم بە دوو نە ئەم هەوێ ببم بە سێ نە بە چوار و نە پێنج و شەش تەنیا یەکم خۆزگە هەموو مرۆڤان و هەموو وڵات ئای ژمارە یەک چەند پیرۆزی تەمەنم هەموو ساڵێ یەک زیادە بێ یەک بەهار و یەک هاوین و یەک پاییز و یەک زستانی ترە بینم ڕقم لە تۆ یەکە دووی خۆزگە ئەتۆش ئەووی بە من ئەووی بە یەک گەورە ئەووی بەخوا یەک ژمارەی سەرەتایە ئەی دایەجان گەردوو باش بە خوا دوو ئەبوو ئەی بۆ دایە کەس دوو جاران نابێ لە دایک خۆزگەدایە تۆش یەک ئەبووی باوکم دوویە ئاخ بابەکان خۆشم ناوێ تۆ بندورە من ئەمەویست چوار فێر نەبم ئێستا لێرە هەر چوار دەورەم چوار دیوارە و من ئەمەویست سێ فێر نەبم هەموو ڕۆژێ سێ کەس دێن و قامگە خەنە دوو چاوم و هەردوو دەستم دەبەستن و هەردوو لاقم دەسووتێنن من ئەمەویست دوو فێر نەبم ئای دایەجان ئەم ژمارانم خۆش ناوێ ئێستا لێرەم هەر چوار دەورەم چوار دیوارە و دایکم ئەترسێ لە سێدارە و ئەمن لە سێ ئەوە باوکم بۆ من ئەگری و من بۆ باوکم نەگریاوم نە لە ئێستا نە لە ڕابردوودا پشتەکانم براکانم هەر کامێکن خۆشم ئەبێن ئای بابەجان تۆ بڵێ دوو نەبێ بە یەکم یەک دارێک لە ناو دارستانی جەماوەردا یەکم یەک دڵۆپێک لە دەریای بێڕەحمی باوکمدا یەکم یەک ئەستێرەیەک لە ئاسمانی چاوی دایکما من یەکم و سێ پیاوی زل بەرامبەرم هەڵدەبەستن سێدارێک لەناو عەشق کە زۆربەی هەرە زۆرمان عەوداڵێن عەوداڵی تۆ ئەگەر بێی خەونەکانی خۆت ئەبەخشیە و چیژەی لەژێر ساباتی گوڵێکی هاودراوی عەشق لەگەڵ گۆرانیەکی پەمەیی دەستی لەناو قەدی ئازارەکانی هەڵاندۆ و لەبەر سەماکردن خەونی لە یاد چوەتەوە ئەگەر بێی ئەبێ حەز و خۆزگەی ئەو کوڕەی لە نێوان خۆشەویستی و گەنجیدا ژیان لەو دیوی دەنگی خۆی تەماشاکات و شەوان خەون بە پەنجەکانی سەدەفێکەوە بینێ
ئەگەر بێ بە هاتنت خاونێکی سیر چواردۆرمانەگرێ ئەبیە گەورەترین موعجزەی قوڵایی تەنیاییەکان بەسەر پەیژەکانی ناخمدا سەردەکەوم لە قوڵایی خۆمدا بۆت دەگەڕێم ئەوداڵی تۆم ئەوداڵی تۆم ئەی عەشق بۆت دەگەڕێم ڕەنگە بتدۆزمەوە لە ناو فانتازیایەک پڕ لە واقع لە ناو دوو کەوانەی پڕ لە شەرم لە ناو سەمفۆنیایەک پڕ لە ترس لە ناو پێکی شەرابی پڕ لە خۆزگە ڕەنگە بەدزی لە ناو خۆشاری ماچەکانی لێوی یار بتدۆزمەوە ئەی عەشق تۆ لە قوڵایی زەری هەڵبڵاوی یان لە بەرزایی ئاسمانەوە لەگەڵ ئەستێرەکاندا بەزیوی گەورەم تۆ خۆ پاشای هەموو دڵێکی و هەنگاو بەسەر بروسکە شاراوەکانی قەدەردا دەنێی ئەی عەشق سامناکی تۆ دڵی هەتیری دڵ ئارامەکەیت سحری تۆ بەبوونت مارە نەگریستەکانی فرعەونەکانی غەم ئاشقانە سەماکەن ئەی عەشق گرنگ نییە چ ڕەنگی و چۆن دێی گرنگ نییە چۆن دەبارەی بەسەر چەودەکانی ڕۆحی نەوسرەوتومان ئەی عەشق گرنگ نییە تۆ خودابی فریشتەبی یان قەرەجەبی لە بیدەستان بخوێنیتەوە ئەی عەشق تۆ دێی و لە لای ئاگردانی ڕۆحدا ئەنیشیت و وا دەکەیت جیهانی دڵارام بێت ئەی عەشق تۆ دێی ئیستێکە دەی بە خەم و ئازارەکان وەرە ئەی ئەسای چەماوەی سحر وەرە ئەی ئایەتی شاراوە ئەی بڵێ سەیاگری پیرۆز ئەی عەشق کە تۆم دۆزیەوە ئیزن بدا خۆشم بێت و پێت بڵێم خۆشم دەوێ ئەی عەشق گوێ لە موسیقای گەشی هەنگاوەکانت هەڵبخەم خەونی تیرێژی هەتاوت بۆ لە ئاسمان داگرم چەپکە ماچێکی بەهاریت لەو دەم و لێوەی بدەم خۆزگە دەتزانی بە نۆتەی سەوزی هەنگاوت تلۆن گیانی شیرینی وەبەردێ پەلکی ژاکاوی بزەم هێن لە دەوری لێوەکەت فەرهەنگی خاڵم خوێندەوە هێن لە دەوری لێوەکەت فەرهەنگی خاڵم خوێندەوە چی وشەی ماچ و ئەوین بوونە سەروای شێعرەکەم خۆزگە بەو دەرزیلەیەی وا زێرەڤانی سینەتە خۆزگە بەو دەرزیلەیەی وا زێرەڤانی سینەتە ڕۆژ و شەو چاوی لە تۆیە ئێرەیی چۆن پێنەبەم هەر دەڕۆم و ئەو خەیاڵە مێشکی داگیر کردووم هەر دەڕۆم و ئەو خەیاڵە مێشکی داگیر کردووم خوایە کەی زارم وەکو ستیانەکەی پڕکالەمەم گیانوەبەر کوچە و شەقامی شەعر دەنێی کاتێک کە دێی کوچە گوێی هەڵخستووە من چاو لەبەر پێت ڕادەخەم یادی تۆ ناهێڵە تەنیایی دڵم داگیر بکە ئاگری عیشقت نەبێ خۆ دەمکوژن ئازار و خەم خۆشەویستان لەنێو ئەو غەزەلانەدا منیش حەز دەکەم شتێک کە بۆنی نیشتمانی لێبێ بخوێنمەوە کاتێک کە ئەو کارەساتی یەکی شوبات لێرە قەوما ئێمە لەو دیو بووین لەگەڵ کاک جەماڵی نەجاری کارەساتەکە لێرە چەندە دڵتەزێن بوو لەو دی و زیاتر چونکە لێرە لانیکەم خەڵک ئازاد بوون بگرین لەوێ ئیزنی گریانیش نەبوو بۆ براکانمان بۆ ئەو بنەماڵە تازێ بارانە کە لێرە ئەو کارەساتیان بەسەر هات بوو هەرچەند ئێمە لەوێ هەوڵی ئەوەماندا لە زۆر شاران کۆڕ و پرسەی ماتەمین وەڕێ بخەین لەگەڵ هەموو کۆت و بەندەکانی ئەوێ من لەو کاتەدا ئەو ئیحساسە هانیدان بۆ نووسینی شعرێک بە نێوی هەڵقرچان ڕەشەبا هات و دڵی ناسکی شار هەڵقرچا ڕەشەبا هات و دڵی ناسکی شار هەڵقرچا نیشتیمانی دڵی پڕخوێنی هەنار هەڵقرچا
پێکەنین سیس بوو لەسەر لێوی هەڵاڵە و هێرۆ گوڵی حەیرانی کەژ و دەشت و بەیار هەڵقرچا شەوی بێشەرمی دزێ و قەڵسەی جێڕا لە گزینگ خوێنی کازی وە لە پێدەشت و بنار هەڵقرچا جێژوان بەرگی ڕەشی کردە بەری دار و بەرد جێژوان بەرگی ڕەشی کردە بەری دار و بەرد چونکە تیرێژی نیگای چاوی خومار هەڵقرچا نیشتە سەر لێوی قەل و داڵ و چەقەڵ شانازی نیشتە سەر لێوی قەل و داڵ و چەقەڵ شانازی گوڵبزەی گەشکە لەسەر لێوی بەبار هەڵقرچا زیرەک و ماملێ بگرین کە گوڵی گۆرانی پەر بەپەر ئەوڕۆ دەگەڵ تار و قەتار هەڵقرچا شاری بۆکان وەرە دەستت بخەمل هەولێرێ شاری بۆکان وەرە دەستت بخەمل هەولێرێ دڵی سەردار و سەدان شۆڕەسوار هەڵقرچا ئەی سولەیمانی لەگەڵ شاری مەهاباد بگرین ئەی سولەیمانی لەگەڵ شاری مەهاباد بگرین جەرگی سەد دایک و کچی تازیەبار هەڵقرچا پیلی ڕووبار دەبڕن پیلی ڕووبار دەبڕن لێرە بە فتوای شەیتان بۆیە شاباڵی بزەی چۆم و کەنار هەڵقرچا شەمشەمە کوێرەیە واتاوی بەخۆر هەڵنایە تیشکی ڕۆژ بۆیە بەدەستی شەوی تار هەڵقرچا دێوی پاییزی لە میحرابی شەڕا دای بەز نوێژ دێوی پاییزی لە میحرابی شەڕا دای بەز نوێژ سەری پەنجەی لقی ئاواتی بەهار هەڵقرچا ڕەشەبای بەتفەڕی فتوایەکی کوڵکن بە حەرام ڕەشەبای بەتفەڕی فتوایەکی کوڵکن بە حەرام هاتە کوێستان و حەزی چیمەن و دار هەڵقرچا بۆیە من شینێکە شایانی شەهید بوو نەم کرد چون زمانی قەڵەم و شعر و تار هەڵقرچا سپاس لێرۆی مەولودی و کاک ڕەسوولی سوڵتانی ئەزیەتیان کێشا کە لە هەولێرەوە هاتن بۆ خوێندنەوەی چەند هۆزانێک ئێستاش دەفەت بە بەڕێز مامۆستا قادر قاچاق هۆزانوان و بەرپرسی بەقینەوەی پارتیمان دەدەین کە لە ژێر چاودێری ئەوەوە ئەو کۆڕەشاریە ڕێکخرا بوو چەند پارچەی هۆزانتان بۆ دەخوێنێتەوە وا بفەرمێن. وەرە باش بەخێر بێن بوزەرگانانی گەنج ڕۆژهەڵات کوردستان نەخشە لەو ڕۆژەیە کە لە کوردستانی ڕۆژهەڵات بە شارەکانی سنە و مەهاباد و کەرمانشا و ئەمەدان ئەو جوڕەت و ڕانە بکرێت ئەمەش خەون بوو خەونی گەورەتری ماوە ئەوەی خەونێکی نەبێت خەونێکی جێبێت ئەفلاتۆن دەڵێت ئەگەر میلەتێک بەدەستی دیکتاتۆریەت کوێر بوو ڵاڵ بوو کەڕ بوو ئەوە داهێنەر و هونەرمەند و هەلبەستوان دەبنە چاو و گوێ و زمان بووە بە ئومێدی ئەو جوورە هونەرمەندانە ئەو جوورە وێژەوانانە بوو ڕاماڵینی ئەو کەلتورەی بەدەستی دیکتاتۆریەت گەنجی ئێمە مێشکی کردووە پێویستیمان بە پیری مێشک گەنجە بەداخەوە ئەو کەلتورە مێشکی گەنجی ئێمەش پیر کردووە ئەوەش بە چەند قوتابخانەیەک کە بەردەوام لەناو کۆمەڵگا هەند ئەو کەلتورە ماوە ئەوەش پێویستیمان پێش ئەوەی بە شۆڕەشێکی چەکداری هەبێ پێویستیمان بە شۆڕەشێکی ڕۆشنبیریە پێشمەرگەی دوێنێ بە تەبەنگ ڕۆشنبیری ئەمڕۆ بە بەرهەمەکان شانازی دەکەین بە هەڵبەستوانانی وەکو ئێوەی گەنج بەخێر بێ بۆ ئاڵوگۆڕکردنی ئەو بیر و باوەڕ و بەرهەمانە بە ئومێدی کوردستانێکی ئازادی بێ سنووری دەستکرد بە دەوڵەتبوونی کوردستان بە
گەیشتن بە ئامانجەکانی دوور و نزیک. زانایکێ دەڵێت ئەگەر وێژە ئەدەب باخچەیەک بێت گەشەوەترین گوڵ هەڵبەستە. نەش بەرهەندێ هەمی دەما ڕەش ئەنفال و خارەساتێ المەڕاکرین شەمی مافا ئەمیەت بێباهر و پشکرین نەش بەرهەندێ میترایینە یانمانینە مەزدەکینە ئێزدینە زەردەشتینە یەهودینە یان مەسیحی و بسڵمانێ نەپڕاستینە نەچک و شیع و سنینە نەش بەرهەندێ ji bakurîne ji başûrîne ji rojhelatî yan xelkê roj avayîne ne ji berhindê ji mîrgeha botanîne bahdînîne soranîne babanî û erdelanîne ne ji berhindê ji vî gundî û vî bajêrî û ji vê eşîrê û direkdîne beramberî şûfîniya Ereb û Türk û Farisa بەریش دەکبین زیندانینە خودان گونەهەکە دیروکینە تاوانەکە هەردەمینە خودان دۆزەک نەتە وایەتینە چونکو ئەم کورد و کوردستانینە مێژوو لە کومونەی سەرەتایی تاکو سەردەمی سپارتاکۆس لەو کاتەوە تاکو کومونەی پارێس و تا ئەو ڕۆژەی سوڤێت بوو بە جێنشینی ڕۆس تا گەیشتن بە بەندەری پروستوریکا و لە دەرکبوونی گلۆبالیزم لە سەرانسەریکێتیدا بە توندی لێ ئەدات ناقۆس هەرچی لەمڕۆ بە تومارە لە فیلم و پەرتووک و قاموس سەر لە نوێ پێویستەکات پێدا بچێتەوە پێنووس چونکە هەر لەوەتەی جیهان هەیە تاکو ئێستا بەداخەوە دیارە لەدایک نەبووە بێلایەن بێ هەر بە تەنیا یەک مێژوولۆس سەروەری ژنا کورد ئەی ناسکە پەری خواندنی چووی پلێت سەری ئەبروکەخ و دان سەروەری تو مامۆستای ڕێبەبەری پزیشکی تو مافپەروەری پرۆفیسور و دانەری پلەداری تو ئەفسەری وەرزشبانی فەرمانبەری وەزیری و پەرلەمانتەری لەو ڕانەوەک دەمێت چۆیی خودان گەلێک مافێت خۆیی بێت پێدەگوتم ڕاستگۆیی سەربلندی یا مێژووی بۆ مەڵا مەحەمەد کۆی هەرگیز بە هیچ ئاین و یاسایەک ناکرێ واز لە یەکتر بێنین گوڵە مێلات بە هیچ ئاین و یاسایەک ناکرێ واز لە یەکتر بێنین گوڵە مێلات بوو ژیانی یەکتر دڵین هەر لەو ڕۆژەی کە بوو یەکتر بوون بە مەراق بوو نازانی بوو ژنۆمت لەوانەیە یەکجیابوونەوە هەبێ بەڵام وجودی خۆشەویست لە ژیان و لە مردنا هەرگیز نییە و نابێت تەلاق وێنە کامێرە ڕۆژنامەبانی کامێرە دیروکبانی کامێرەیە دیروکبانی چۆ بەرەف کوڕستانێک مەزن بیابانی سێ پرسیارە دڤیابزانی هەرێک ژبانە ئەگەر چییە بووی قوربانی کامێرە دیروکەبانی چۆ بەرەف کوڕستانێک مەزن بیابانی سێ پرسیارە دڤیابزانی هەرێک ژبانە ئەگەر چییە گونەه چییە بووی قوربانی
بسیارە کێش ئەزمانی گوناهاوی تنێ بتنێ هەر ئەو بیا چونکوی خوب کورد دزانی بسیارە دوو وێشمەژی بوو گوناهاوی ئەگەراوی بتنێ بتنێ هەر ئەو بیا چونکو نەخشێ کوردستانێ تێدا هاتبی کێشام جوانی بسیارە سی یەش دلی بوو گوناهاوی ئەگەراوی تنێ بتنێ هەر ئەو بیا چونکو شوینا قاکلاوی تێدا بیوێ نێ بارزانی قادر قاچاق ئێستاش تایبەتی مامۆستا قاچاق دەکەین کە لە ئاکرێەوە تەشریفیان هێناوە لەگەڵ برادرانی لق و هەموو لایەنێک لێرەوە سپاسێکی تایبەتی بەڕێبەراتی پەروەردەی بەرد ڕەشید دەکەین کە ئەو هۆڵەی بۆمان دابین کرد زۆر سپاس دووبارە بەخێر بێن زۆر سپاس